ڕووداوی ئەمڕۆ ڕۆژی لەدایک بوونی فاتیما کە ئەو ڕسمە جەب دەمن کچە فاتیما ئەو ڕۆکە دەبی عاقر بێت و بێ ئاریان نەکەی دەزانی لەبەر چێ لەبەر ئەوەی ئەو ڕۆ کێکت لۆ دروست دەکەم وە جیان ئەو ساڵم دەدەکەی یاڵا چیژم ئەو تۆپەی بگرە بڕۆ دەری لە خۆت گەمام بکە عوبێلا کورە عوبێلا بەلێ سەیدی جەب دەمن کورە چاوت بکە چار چاو ئاگات لە چیژم بی باشە بەلێ سەیدی دەوەرە دەی ئاگات لە چیژم بی چیژم بڕۆ لەگەری ئاقر بە باشە بێت زانگ وێ بکەی باش و باش و لە کۆرە خۆم کردەوە لێرە با ئیشم پێنە دەکرا ئەبزانم چە حازر کەم ئەوە هێلکەک ئەوە دوو هێلکە ئەوە سێ هێلکە وەی بسم الله ئەوە چی دوو فاتیمە چەم بە ئاقری گەمەی دەکا وەی بە چاوم بر بێعار بوو ئەوە چت کرد فاتیمە گوتیان یەک چیلۆ ئاردی سفر کورە چێو دەنگە کورە عوبێلا کورە تۆ ئاوزەی ئەو مندارەی بێ ئاقر ئەوە لەوە دەکەی تۆ جلاوان نشرینا او چی لو مره کرو بخوای من داره که بیعاره لو من میده خوای فاطمه و مکه ای بابا دفنم بخوای چاو توپکه ایلی روی اره والا بخوای چاک بو توپکه انداره کرا دست مگاز و شانه او چیو دەری ژێم لە دەنگە چی کرد بە فاتیمە ئێسا لە دەینەوە ئەی بابا چوین تە چێندەر بەخوای گەلە ناخۆشە دەماوێت ماشەڵا مندارەکی بیعارە وەڕۆی دەبا هەویرەکەش با ئەمە ناوفڕنی ئەو فاتیمە ژوا لە خۆی دری خۆشە گەمان دەکە عیبی نیە وەرە بتانخۆ وەرە بتانخۆ برو چی لەو مەڕانە دەکە بە بڕۆ مانە ڕاوەستە فاتیمە هیچ کەوە لەو مەڕانە مەکە ئەوا جوانی کورە جوانی چە منت کردە قەشمەڕ لێ سەرت کردەوە لە باکرێ مەکەش بگرمە وەی کورە بڕ بڕۆم قەلبم دەلەرزی وەچ بۆ لەوەی لیاد باشە ئیزعاز ئی هاوار بەس مەگریێ بەس توشمان مەکە وای بابا بس تز من بویتا بیجینگ ها فاتیما تو پکت وای کبوم وای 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 بابا نینه کشلو ببست وای چامیش نبینی نا تانم بروم او زبا کریم اکش لکی که قیدم استاو فاتیما جلخوی گمانده که باشه ای هاوارم چی شلو هم منزرلو دانانیش چامیش نبینه ای بابا او چو بو دبینه تانو بی خفرینم دیت ما و ایست دزام کو مشغولی رکم فاطمه وره عطاکره بکن عطاکره از لینیا دوره دی وره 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 سپشتم دی يلا عطا برو يلا طابر اندي كان والقرط بسري يلا عطا برو
باشا عيبيني لا تاوي كم زار ما او زبس تباب سملو يبقى ما سبرايز ولا شي جام. يلا بوكسينو بوكسينو يلا عطا برو دي بي بكريت وي كرات كراني با من هريم كرا راسا راسا ايتاتي كرا واتسبو هاي فاتمة اولو خد بناو كي دادا ها اولو اتكلاتو كا ورا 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 بدبا موا اگر زارش كامن كيكم لوتو كرت ورا والله اتو قابلي ويني امن كيك لوب كم بلاش امن خوم ما عندي كرلبوتو بخواي كيكا كيجي بطامه